بەڵێ کاک بەختیار سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێتن. دیارە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کوردستان لە درێژەی ئەو کار و چالاکیانەی کەوا ئەنجامی ئەداتن و وەکو نەریتێکی ساڵانەشی کەوا لە سەروبەری کردنەوەی قوتابخانە پێداویستی هەم لە قرتاسیەوە هەم لە جلوبەرگ بۆ قوتابیان ئامادە ئەکاتن. ئەمڕۆش بۆ نزیکەی 600 قوتابی لە سنووری ناحیەی خەلیفان پێداویستی قوتابخانەی ئامادە کردووە هەم لە جلوبەرگ و هەم لە قرتاسیە. من بۆ زانیاری زیاتر و بۆ زیاتر قسەکردن لەسەر چۆنیەتی بەڕێوەچوونی ئەو پرۆژەی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی ئەچمە لای بەڕێز مامۆستا ناسیح فەتحوڵڵا بەرپرسی کارگێڕی پەروەردە و بانگەوازی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵ ئیسلامی هەروەها کەوا لە ئێستاشدا کاندیدا بۆ پەرلەمانی کوردستان بە ژمارە 31 لە لیستی کۆمەڵی ئیسلامی ژمارە 194. مامۆستا سڵاوت لێبێتن، چۆنیەتی بەڕێوەچوونی پرۆژەکەی ئێوە چۆنە کەوا ئەنجامتان داوە؟ سڵاوی خوای گەورە لە ئێوە و لە بینەرانی بەڕێزی کەناڵی ئاسمانی پەیام. ئێمە وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی لە درێژەی کار و چاڵاکیەکانماندا هەر وەکو ساڵانی ڕابردوو ئەمساڵیش هەستاوین بە دابینکردنی پێداویستەکانی قوتابخانە لە جل و بەرگ و جانتا و قەڵەم و تەواوی پێداویستەکانی تر بۆ قوتابیە خۆشەویستەکانمان لە سنووری ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی و دیارە ئێمە لە ساڵانی ڕابردووش ئەو پرۆژەیەمان هەبووە، واتە پرۆژەی یەکەم و کۆتا پرۆژەمان نییە و کۆتا پرۆژەش نابی ان شاء اللە. ئێمە لە سۆنگەی هەستکردنمان بە بەرپرسیارەتی بەرامبەر بە خەڵک و بە جەماوەری خۆمان ئێمە بەو کارە هەڵساوین و بە پێویستمان زانی ئەو ساڵ پرۆژەکەمان زیاتر فراوانتر بکەین کە ژمارەیەکی زۆر لە قوتابیان لە کوڕان و لە کچان ئەم پرۆژەیە بیگرێتەوە کە زیاتر لە نزیکەی 500 قوتابی لە هەردوو ڕەگەزەوە لە چین و توێژە جیاوازەکان لە منداڵانی بێباوک لە منداڵە هەژارەکان لە کەم دەرامەتەکان سوودمەند ئەبن لەم پرۆژەیەمان. وەکو گوتیشم ئەمەوێ ئاماژە بەو شتە بکەم ئەمەوێ ئاماژەی پێ بدەم کە تەواوی ئەو کەلوپەلانە کە دابین کراون بە سێ شێواز دابین کراون، بەشێکیان لەلایەن برای بەڕێزمان مامۆستا عەبدولستار مەجید دابین کراوە و بەشێکیان لەلایەن خێرخوازانەوە دابین کراوە کە لێرەوە داوا لە خوای گەورە ئەکەم پاداشتیان بداتەوە بەردەوام بن لەسەر ئەم کارە چاکەیان، بەشێکیان بەندە وەکو کاندیدی ژمارە 31 لە لیستی کۆمەڵی ئیسلامی بەشێک لەو پارەیەی کە تەرخانم کردبوو بۆ فلێکس و پۆستەرەکانم بۆ بانگەشەی هەڵبژاردن بە پێویستم زانی بیکەمە ئەو پرۆژەیە لە بری ئەوەی کە پۆستەراتی پێ هەڵواسم جل و بەرگ و پێداویستەکانی قوتابخانە لە بۆ منداڵانی هەژاران و بێباوک بکڕم و بەسەریان دابەش بکەین ئەمە لە کاتێکدا بینین خەڵکی ئێمە لە قەیراندایە لە بارودۆخێکی زۆر سەخت و نەهەمواردا بەڵام دوو حیزبی دەسەڵاتدار بێباکن لە ئاستی ژیانی خەڵک و دەبینین بە سەدان دەفتەر دۆلار لە پۆستەرات و لە فلێکس سەرفەکەن هەموو کون و قوژبنێکی ئەم وڵاتەیان کردووە بە فلێکس لە کاتێکدا خەڵک نانی نییە بخوا خەڵک پێداویستەکانی قوتابخانەی نییەوە نزیکە بینەوە لە وەرزی نوێی خوێندن ئەمە ئێمە لە سۆنگەی هەستکردنمان بە بەرپرسیارەتی بەرامبەر بە خەڵکی خۆمان ئەو کارەمان ئەنجامدا و پێشمان وە ئەم کارەمان پێ باشترە لەوەی چەند مەتر فلێکسێک بکڕین و لە شوێنەکاندا هەڵیواسین و ژینگەی کوردستانی پێ پیس بکەین چونکە ئەزانین ئەم وڵاتە پێویستی بە پۆستەرات و بە فلێکسی گەورە نییە پێویستی بە عەقڵی گەورە هەیە ئێمە ئەمانەوێ خەڵکی خۆمان وا وشیار بکەینەوە کە هەمیشە وایان لێ بکەین لە داهاتوودا ڕوانگەیەکیان بۆ دروستکەین کە فێریان بکەین کێ خەمخۆری ئەم خەڵک و ئەم وڵاتەیە و کێ ئەیەوێ خزمەت بە خەڵک بکا بە شێوەیەکی گشتی و کێ ئەیەوێ لە بەرەی خەڵکدا بی و خەمخۆر بی لە کاروباری خەڵکدا چونکە ئێمە هەمیشە ئەوەمان گوتووە کە ئێمە خزمەتکردنی خەڵک مشور خواردن لە خەڵک بە دەم داواکاریەکانەوە هاتنی خەڵک بە بەشێک لە عیبادەت ئەزانین بە بەشێک لە دینداری و موسڵمانێتی ئەزانین هەروەکو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ، من لم یهتم بامور المسلمین فلیس منهم، هەر کەسێک مشور لە کاروباری موسڵمانان نەخوا بە تەنگ ئازار و چەڵەمەکانیانەوە نەچی لە موسڵمانان نییە، بۆیە ئێمە ئەو کارانەی کە ئەیکەین نایکەین بە منەتێک بەسەر خەڵک بەڵکو بە عیبادەتی تێئەگەین داواکارین لە خوای گەورە لێمان وەربگرێ و ببێتە توێشوێک بۆ ڕۆژی دواییمان. زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا ناسیح فەتحوڵا، بەڵێ گەر هاوکارم یارمەتیدەرم بێتن ئەوەی ئەیبینن کاک بەختیار دیارە ئەو پێداویستیانەی قوتابخانەن کەوا ئەنجومەنی خەلیفان بە هاوکاری ماوەستا عەبدولستار هەروەها ماوەستا ناسح مەلا فەتحوڵا ئامادەیان کردووە پاش کەمێکی تر بەسەر قوتابیانی سنووری ناحی خەلیفان دابەشی ئەکەن هەروەها ئەمەوێ ئاماژەش بەوە بدەم کەوا هەر ئەمڕۆ بە ئامادەبوونی کاندیدانی کۆمەڵی ئیسلامی بەڕێز ماوەستا عەبدولستار مەجید و بەڕێز ماوەستا مەڕوان گەڵاڵی و بەڕێز ماوەستا ناسح مەلا فەتحوڵا لە سنووری ئەنجومەنی خەلیفان چەند چالاکییەک بەڕێوە ئەچێت و تیایدا کۆڕێک بەڕێوە ئەچێت.